عزیزانی من سڵاو هیوادارم تەندروست باش بن خۆشحاڵم ئەم جارەش لەوانەیە کتردا دێمە خزمەتان عزیزان لەوانەیە ئەم جارەدا دەچینە لای یەکەم لیسنینگی یونیتی 2 کە لیسنینگێکی تا ڕادەیەک گرنگە وە ساڵانە پرسیاری وزاری لێ هاتوۆتەوە لیسنینگەکەمان بریتیە لە گفتوگۆیەک لە نێوان دوو قوتابی کە هەردووچیان لە قۆناغی 12 زانین ئەم قوتابیانە چێن و باسی چی دەکەن ئەم دوو قوتابیانە کو بڵین هەر لە پێشەچەکە باس کراوە یەکێکیان لەیلا جاف ئەوەی تر ستیڤ هۆڵمان هەیە کە دەڵێت دەستپێکەکەی دەڵێت grade 12 student لەیلا جاف کەوای ئەمە گرنگە بڵین لەیلا جاف کەسایەتی یەکەممانە و دەبێ بزانین قۆناغی چەندە ئەمە گرنگە کە لە ئیمتحان بێتەوە grade 12 student واتە لەیلا جاف is in grade 12 قوتابی پۆلی 12 هەروەکو ئێوە ئەمە لەیلا جافمان ناسی کە قوتابیەکە لە پۆلی 12 بزانین لەو کاتی گفتوگۆیەکەدا لەیلا جاف لەکوێیە و بۆ کوێ دەچێت لەیلا جاف was going to the Dale High School ئەمە بەس نییە ئاگادار بە کە لە ئیمتحان بێتەوە بڵێ لەیلا جاف was going to the Dale High School غەڵەتە دەبێت چی لەگەڵ بێت باشتۆپ ئەمەی لەگەڵ نەبێت غەڵەتە باشتۆپ واتە لەیلا جاف دەڕۆیشت بۆ وێستگەی پاسی قوتابخانە ئاگادار بە یعنی لەیلا دەڕۆیشتەوە بۆ ماڵەوە دەوامی تەواو بووە لە قوتابخانەوە دەچێت بەرەو وێستگەی پاس نەک بە پێچەوانەوە ئاگادار بن کەوا دەبێت تۆ زۆر ئاگادار بێت لەیلا جاف was going to بۆشای Dale High School باشتۆپ دەبێت ئەمەی لەگەڵ بێت ئەمەی لەگەڵ نەبێت غەڵەتە لەو کاتەدا کاتێک دەڕوات بەرەو وێستگەی پاس دەڕاتەوە بەرەو ماڵەوە لەیلا passed her friend and neighbor ئەمە گرنگە واتە بەلای چێدا تێدەپەڕێ بەلای هاوڕێیەکەیدا هەروەها ئەو کەسێک کە بەلای لەیلا بەلایدا تێدەپەڕێ هەم هاوڕێتی هەم جیرانیشەتی دراوسێتی هە لە وشەی نەیبەجی ئەیچەکە ساڵنتە بزانین هاوڕێ و دراوسەکەی چییە؟ ستیڤ هۆڵ ئەمەش کەسایەتی دووەممان ستیڤ هۆڵ ئاگادار بن ئازیزان لە یونیتی 6 کەسایەتێک ترمان هەیە بە ناوی ستیڤ هۆڵ لەوێ ئەو ستیڤ ڕایتە کە وێبسایت دیزاینەرە ئاگادار بن ئەمە تێکەڵی نەکەن ستیڤ هۆڵ ئەو کەسەیە کە هەم هاوڕێ هەم دراوسەی لەیلایە و لەیلا لە ڕێگا وەکو بڵێن بەرەو وێستگەی پاس ستیڤ هۆڵ دەبینێت بزانین ستیڤ هۆڵ ئەو بەرەو کوێ دەڕوات ستیڤ was on his way to بۆشای to the school sports field کە سەیری وێنەکە بکەن زۆر بەڕوونی دیارە ئازیزانە بڵێن لەیلا هە لە قوتابخانە دێتە دەرەوە دیارە بەرەو وێستگەی پاس دەڕوات بەڵام ستیڤ بەعکسی ئەو دەڕوات دەچێتە بەرەو دەرگای قوتابخانە دەڕوات دەچێتە ناو قوتابخانە بەڵام بۆچی دەچێت ئەو ئەمە گرنگە to the schools sports field دەبێت سکوڵەکە ئەمەی لەگەڵ بێ ئاگادار بە بۆ یاریگای وەرزشی قوتابخانە دەچێت واتە بەموەستی ئەنجامدانی وەرزش دەچێت ستیڤ بەڵام لەیلا بە پێچەوانەوە دەگەڕێتەوە بۆ ماڵەوە ئەمە ئەم پێشەکەی زۆر گرنگە ئاگادار بن پرسیاری وزاری لێ هاتێتەوە ئازیزانی من لەیلا جاف بەرەو وێستگەی پاسی قوتابخانە دەڕوات لە کاتێکدا چاوی دەکەێت بە هاوڕێ دراوسەکەی کە ستیڤ هۆڵە ستیڤ بە پێچەوانی ئەو دەچێتە ناو قوتابخانە بۆ ئەنجامدانی وەرزش سپۆرتس فیلد گوتمان دەبێت هەردووچیان ئاگادار بن کە لە ئیمتحان هاتەوە هەردووچیان لە قوتابخانەی دیل های سکوڵن بەڵام هیچیان ناچن بۆ قوتابخانە بە مەستی دەرس خوێندن یەکێکیان دەگەڕێتەوە یەکێکیان بۆ مەستی ئەنجامدانی وەرزش دەچێت کە بریتیە لە ستیڤ هۆڵ ئەمە ئەم پێشەکەیە کە زۆر گرنگە ئێستا گفتوگۆیەکە دەست پێ دەکات ستیڤ سڵاوێک لە لەیلا دەکات های لەیلا that bag looks heavy ئەمە گرنگە کە سیرکەن ستیڤ لە وێنەکەدا سەیری جانتاکەی لەیلا دەکات سەیری جانتاکەی لەیلا دەکات دەڵێت سڵاو لەیلا ئەم جانتای تۆ قورس دیارە جانتاکەت قورس دیارە هەر لە وێنەکەشدا دیارە کە قورسە ڕاستی وای هەکە لێرە نیشانە پرسیارێک دابنین لە جاتی نیشانە سەر سوڕمانە نیشانە سەر سوڕمانە ئەمە ستیڤ سەری سوڕماوە دەڵێ ئەم جانتایە زۆر قورس دیارە بەڵام ئێمە گە پرسیارکەین لە ئیمتحان بێتەوە بڵێ لەیلا's bag looked heavy وای بۆچی جانتاکەی لەیلا قورس دیار بوو ئەمە وەڵامەکەیەتی ئاگادار بە نازان لەیلا دەڵێتی that's because I am taking all my science books home ئەمە
لەبەر ئەم هۆکارێکە لە ئیمتحان بێتەوە بۆچی جانتاکەی لەلا قورسزیار بوو لەبەر ئەوەی لەیلا هەموو کتێبەکانی دەباتەوە ماڵەوە بەڵام کام کتابان ئاگادار بە ساینس ئەمە نابێ بگۆڕێ مای ساینس بوکس هۆم ئەمە لەمەرەوە هۆکارێکە من هەموو کتابە عیلمیەکانم لە ناو جانتاکایشتۆ دەیان بەمەوە ماڵەوە بۆچی کە جاریش کە پرسیار هەر لە وەڵامە دروست بکرێتەوە Layla was taking all her science books home. Why? یاخود to ها لە دوای تۆکە بیکاتە بۆشایی لەیلا هەموو کتابەکانی دەبردۆ ماڵەوە بۆچی because Layla or she needs to revise for the test tomorrow ها tests واتە ئەمە لەبەر هەمە کارە لەیلا دەڵێتی I need to revise for our tests tomorrow دەڵێ من پێویستە پیاداچوونەوە بکەم بۆ تاقیکردنەوەکانی سبەینێ لێرەدا وشەی ئاومان هەیە ئاوە کەوایە ئەمە پێمان دەڵێت لەیلا لەگەڵ ستیڤ هەردووچیان قۆناغی پۆلی دوانزن و هەردووچیان تاقیکردنەوەیان هەیە و دەکرێت لە یەک پۆلیش بن ها دەکرێت هاو پۆلیش بن بەڵامەوەیە کە گرنگە ئەوانە هەردووچیان قوتابی پۆلی دوانزن قۆناغی دوانزن تۆ دەبێت ئاگاداربی کەوا لێرەم بەشە گرنگە جانتاکەی لەیلا بۆچی قورسزیارە لەبەرەوەی هەموو کتابەکانی دەباتەوە بۆچی هەموو کتابەکانی دەباتەوە لەبەرەوەی پێویستە پێداچوونەوە بکات بۆ تاقیکردنەوەکانی سبەینێ ستیڤ دەڵێت چی Isn't that a bit too much for one evening? ستیڤ دەڵێت ئایا ئەم هەموو پێداچوونەوە بۆ یەک ئێوارە زۆر نییە؟ ئاسیرکەن Isn't that a bit too much ها لێرە چیمان هەیە تو لەگەڵ مەچا گوتمان زیاد لە ڕادەی پێویست لە بابەتی تو ئینەفخێنمان و گوتمان تو دەکرێت لە نێگەتیڤ کوێشنیش بەکاربێ ها لێرە نێگەتیڤ کوێشنمان هەیە کەوایە ستیڤ لێرە دەتوانین ئەم بەستەیە بکەینە چی؟ ستیڤ thinks کە لەیمتحان بێتەوە بڵێ یەکێک چونکە لەیلا و ستیڤ بیرۆڕا بۆ یەکتر دەردەبڕن کە ئەمانە لە پرسیاری وزاری هاتووتە و گرنگشە یەکەم بیرۆڕای ستیڤ ئەوەیە دەڵێ Isn't that a bit too much for one evening واتە Steve thinks that this the revision which is going to be done by Layla is too much for one evening واتە Steve پێی وایە کە ئەم پێداچوونەوەی ئەم بۆ هەموو ئەم دەرسانە بۆ یەک ئێوارە زۆر زۆرە بۆیە پرسیاری لێ دەکات لەیلا دەڵێتی No I don't think so I'm going straight home on the school bus now and I am planning to revise all evening. Aren't you doing the same? سیر کە لێرەدا لەیلا دەڵێت چی؟ No, I don't think so. واتە لێرە لەیلا وەڵام دەداتەوە دەڵێ نەخێر من پێم وانییە ئەم هەموو پێداچوونەوەی زۆر بێ بۆ یەک ئێوارە هەند دیارە لەیلا کەسێکی جددیە لە خوێندن. ئۆکەی لەیلا دەڵێ بۆ زۆر بۆچی ئەم بیرۆڕایە دەردەبڕێ بەو شێوە وەڵامی دا لەیلا دەڵێ لەبەر ئەوەی من هەر ئێستا I am going straight home on the school bus now. هەمە زۆر گرنگە ئاگادار بە. Layla was going بۆشایی straight school straight to the school on the school's bus نەخێر ئەمە نابێ بکاتە سکۆڵ ئەمە home لەیلا دەڵێ من ئێستا یەکسەر دەگەڕێمەوە ماڵەوە تا کات بە فیڕۆ نادەم لێرە ناوەستم بە چ دەڕاتەوە ماڵەوە on the school bus بۆ پاسی قوتابخانە بۆیە لەیلا زوو دەگەڕێتەوە بۆی زوو دەستکات بە پیاداچوونەوەکەی and Layla is planning to revise all evening. ئەمە زۆر گرنگە. Who is planning to revise all evening? Layla or Steve? ئاگادار بە لەیلا لەبەرەوەی ستیڤ لەلای ستیڤ نەبایدێنە باران ئەوە دەچێت لەوێ بە خۆی خەریکی وەرزش دەبێت. لەیلا پلانی هەیە یاخوتوا پلان دادەنێت کە بە درێژایی ئێوارەکە all evening ئاگادار بە درێژایی ئێوارە پیاداچوونەوە بکات. اینجا لەیلا پرسیار لە چی دەکات لە ستیڤ؟ Aren't you doing the same? ئەی ستیڤ تۆش هەر هەمان شت ناکەی کە ئەوەی من بەنیازم یعنی تۆش وەکو من پێداچوونەوە ناکەی؟ بزانە ستیڤ دەڵێت No, I'm going to football practice. ئاگادار بە ئەمە گرنگە. Steve is going یان کە لە ئیمتحان بێتەوە بڵێ Steve was going to بۆشایی football practice چ بێتەوە بڵێ schools sport field یاخود بڵێ football practice ئەمە هەردووشی ئاگادار بە گرنگەوە چ بێتەوە بڵێ ستیڤ دەچوو بۆ یاریگای وەرزشی قوتابخانە یان بڵێ دەچوو بۆ مەشقی تۆپی پێ هەردووشیان ئاگادار بە دەکرێت وەڵامی دروست بن بەڵام لێرە بیکاتە لەیلا بڵێ لەیلا was going to football practice ئەمە غەڵەتە ئاگادار بن تۆ دەبێ بزانی لەیلا بەنیازێکی بوو ستیڤ بەنیازێکی بوو لەیلا بۆ چۆ دەڕۆی ستیڤ بۆ چۆ دەڕۆیشت football practice ها لێرە practice ناونە ڤێربەکەی دەبێتە ئێس لە ئاکسنتی بەریتانیدا لەیلا but don't you have to revise too واتە لێرە دەها سیرکەن ئازیزان لێرە لەیلا thinks that Layla thinks that Steve has to revise too as well. دەڵێت لەیلا پێ دەڵێت بەڵام پێویست نییە تۆش پێداچوونەوە بکەی واتە بەڕای تۆش نابێت تۆش پێداچوونەوە بکەی ستیڤ
واتە لەیلا thinks that Steve has to revise to as well. ئەمە شێکێکە لە بیرۆڕاکانی لەیلا واتە لەیلا پێی وایە کە دەبێت ستیڤیش بە هەمان شێوە پیاداچوونەوە بکە. Steve وەڵام دەداتەوە well I'll probably do a bit of revision when later on this evening. ئەمەش گرنگە. Who is probably like doing a bit of revision this evening or who will do a bit of revision later on this evening. کە لەمتحان بێتەوە بڵێ چێ کوبڵین ئەم دواتر ئەم ئێوارەیە ها revision later on دواتر ئەم ئێوارەیە یعنی کوبڵین ئێوارە درنگان لە سعات 8 و 9 ئەمانە چێ بەنیازە پیاداچوونەوە بکات لەیلا یان ستیڤ دەڵێت نەخێر من ئێستا کوبڵین ها کوبڵین بەو شێوە وەڵام داتەوە دەڵێم من ئێستا بەنیاز نیم لە ئێستاوە دەست پێ بکەم ئێستا من دەچم بۆ مەشقی تۆپی پێ بەڵام لەوانەیە I'll probably I will لێرە بۆ possibilityە لەوانەیە هەندێک پیاداچوونەوە بکەمە هەندێک خوا خێری بنووسێ هەندێک پیاداچوونەوە بکەم دواتر later on یعنی دواتر this evening ئەمە گرنگە چێ بەنیازە بەڵام لەیلا دەڵێ چی I'm planning to revise all evening گوتمان لەیلا بە درێژایی ئێوارەکە ئێستا دەچێتەوە دەست پێ دەکات بە درێژایی ئێوارە پیاداچوونەوە دەکات بەڵام ستیڤ ئەم ئێوارەیە دواتر هەندێک پیاداچوونەوە دەکات دواتر لەیلا کە ستیڤ ئەم قسەیە دەکات ها لەیلا بۆی دەردەکەوێت کە لە لای کاک ستیڤ وەزعەکە زۆر ئارامە دەڵێتی sorry but aren't you a bit too relaxed دەڵێ ببوورە بەڵام ستیڤ هەز ناکەیت تۆ زۆر بڵین بێخەمی یان مرتاحی یعنی نەبایدێ نەباران لە لای جەنابەت کەوا لێرە ئەمە بیرۆڕای چێیە جارێکتر بیرۆڕای لەیلا thinks that Steve is a bit too relaxed. ئەم نۆتە گوتمان بۆ توەکە ناگەڕێتەوە ئەمە negative question یعنی not Steve is not like too relaxed. Layla thinks that Steve is a bit too relaxed. Not نابێ ڕستەکارێ بکە لە امتحان بێتەوە تا لەیلا پێی وایە کە ستیڤ زۆر ریلاکسە کو بڵێن زۆر بێخەمە زۆر کو بڵێن ئیستراحەتە هیچ خەمی نییە ستیڤ well you aren't relaxed enough بەڵام بەپێچوانەوە ستیڤ دەڵێت چی دەڵێت لەیلا I think you aren't relaxed enough دەڵێت تۆ بەم دەڵێت کە من تەواو ریلاکسم بەڵام بەپێچوانەوە تۆ زۆر ریلاکسنی تۆ زۆر قەلق دیاری و کو بڵێن پشپرزەیت پێوە دیارە You are too anxious. هەجارێکتر ئەمانە هەمووی گەرنگە لە امتحان کە بێتەوە بە فەرمانی think بەکاربێنیان thought بۆ نمونە Steve thought that Layla was too anxious نەک بەپێچوانەوە کە بێتەوە بڵێ Layla thought that Steve was too anxious غەڵەتە ئاگادار بە ئەمە Steve پێی وایە کە Layla زۆر نیگەران زۆر شپرزە دیارە نەک بەپێچوانەوە لە تێڕوانینی Layla Steve زۆر مرتاحە هەرواشە یعنی تۆ دەچەوە پێچای ئەوە دەچێت بۆ مەشقی تۆپی پێکە لە کاتێکدا پێداچوونەوەیەکی زۆری هەیە بەڵام لە چاوی ستیڤەوە لەیلا زۆر شپرزە دیارە هیچ ئیستراحەتی نییە هیچ مرتاح نییە بۆ لەبەرەوەی هەموو کتابەکانی بردووەتەوە لە ئێستاوە دەچێتەوە ماڵەوە دەست بە پیاداچوونەوە دەکات لەیلا دەڵێتی but listen didn't you fail our last test بەڵام ستیڤ ئەرێ بێزەحمەت تۆ لە ئیمتحانی کۆتایی شکستت نەهێنا کو بڵین لێرە دامە گرنگە کە ئەمە پرسیاری وزاری لاتێتەوە کو بڵین who failed in the last test Steve ئاگادار بە Steve failed in the last test واتە لەیلا دەڵێت تۆ لە ئیمتحانەکانی پێشووتر کو بڵین شکستت نەهێنا دیارم پرسیارەی لێ دەکا وەکو بیرهێنانەوە یان وەکو پاڵنەرێکە ئەویش زوو گەڕێتەوە ماڵەوە دەست بێ پیاداچوونەوە کە جاریش کە شکست نێنێ Layla دەڵێ if you are not careful you will do badly again Layla thinks if Steve is not careful he will do badly again Layla دەڵێتی ئەگەر تۆ ئەم جارە وریان نەبیت ئەوە جارێکتر لە ئیمتحانەکان خراپ دەبیت کەوا چێ پێی وایە ئەمە لەیلا پێی وایە بڵین ئەمە دەکرێت بڵێ ئامۆژگاریی ستیڤ دەکات کە بەهۆش خۆت وەرەوە ستیڤ ستیڤیش بەم هەموو ڕێنمای لەیلا بێ تاقەت دەبێت دەڵێتی can't you leave me alone Layla I will be all right okay دەکرێت بە تەنها جێمبێڵی من زۆر باش دەبم باشە وەکو بڵێن سەرم مێشێنە لە کۆڵم بەوە لەیلاش دەڵێتی well I'm going to make sure I will be all right بڵێن لەیلاش دەڵێ باشە من چێتر سەرت ناشێنم بەڵام من دەمەوێت دڵنیا بم کە زۆر باش دەبم لە تاقیکردنەوەکەی سبێنێ بۆی لە ئێستاوە پلانی خۆم دانەوە کام قسەی دەکات ستیڤ دەڵێتی that's the trouble with you ئەمە کێشەی تۆیە لەیلا like you never stop working
ئەمە گرنگە ئاگادار بە. Steve thinks that Layla never stops working. ئەمە گرنگە. ستیف دەڵ ئەمە کەشەی تۆ لەیلا تۆ هەرگیز لە هەوڵدان ناوەستی، یعنی تۆ بەردەوام خەریکی پیاداچوونەوەی هیچ ئاگات لە تەندروستی خۆت نییە. Doesn't it ever get you down؟ ئایا هەرگیز ئەمە بێزارت ناکات، بێتاقەتت ناکات، شەکەتت ناکات ئەم هەموو پیاداچوونەوە سەعی هەموو ڕۆژ؟ لەیلاش دەڵێت چی؟ لەیلا خەونی هەیە، کە بڵێن ئامانجی هەیە، وەکو کاک ستیڤ نییە لە قۆناغی 12 بێ قۆناغێکی چارەن و ساس بێت کاتی بە وەرزشەوە بکوژێت. لە کاتێکدا تاقیکردنەوەشی هەیە، خۆی ئەگە تاقیکردنەوەی نەبە هەر باشتر بوو وەنیا لە ڕۆژی جومعەدا چوو بایان لە کاتێکدا کە دەوامی نەبا، بەڵام جەنابی بەیانی تاقیکردنەوەی هەیە کەچی دەچێت بۆ مەشقی تۆپی پێ. لەیلاش دەڵێت چی؟ No I'm fine. نەخێر، کو بڵێن من زۆر باشم، من ئامانجم هەیە، بۆیە ئەم شتانە من بێتاقەت ناکەن. خوێندنی بەردەوام، پیاداچوونەوەی بەردەوام من بێتاقەت ناکە، بە تایبەتی پێش ئیمتیحان، ڕۆژێک پێش ئیمتیحان. دواتر ستیڤ دەڵێت well I think you are getting stressed out. ئەمە گرنگە. ئای بۆ چێ دەگەڕێتەوە؟ ستیڤ thinks that Layla ئەم یۆ بۆ چێ دەگەڕێتەوە؟ Layla is getting stressed out. پێی وایە کە لەیلا خۆی بڵێن زۆر فشار سترێس دەخاتە سەر خۆی. دەڵێ من پێم وایە کە تۆ زۆر سترێس دەخێ سەر خۆت. If you go on like this ئەگەر بەم شێوەیە بەردەوام بی و هەموو زەختە لە خۆت بکەی you will burn out. جارێک ترەمە چێ پێی وایە؟ Steve thinks ئاگادار بە Steve thinks that Layla will burn out. نەک بە پێچەوانەوە، نەک بڵێ Layla like thought that Steve will burn out. نەخێر، لە Steve پێی وایە کە Layla چی بەسەر دێت؟ دەڵێ گەر بەم شێوەیە بەردەوام بیت like you'll burn out before our big exams next summer. دەڵێ ئەگەر تۆ لە ئێستاوە بەو شێوە بەردەوامی پێشەوەی ئیمتیحانی کۆتایی ئیمتیحانە گەورەکەت دەست پێ بکات، ئەوە تۆ you will burn out دەفەوتیت، دەبڕیتەوە، کۆ بڵێن تااقەت نامێنێ، وزەت نامێنی، خولیات نامێنێت. ئاگادار بە Steve thinks that Layla will burn out before their big exams. کەی؟ next summer. تۆ دەبێ ئاگاداری ئەم کاتانە بی، نەک next like autumn کاتەکە بگۆڕێ. کەوایە ئەمە بریتی بوو لە گفتوگۆکەی نێوان ستیڤ و لەیلا کە هەردووچیان بە ئاڕاستەی جیاواز دەڕۆشتن. لەیلا لە قوتابخانەوە دەردەچوو بەرەو ماڵەوە، بەرەو وێزگەی پاسی قوتابخانە بۆی ڕێکچێتەوە ماڵەوە پیاداچوونەوە بۆ تاقیکردنەوەکانی سبەینە بکات. بەڵام ستیڤ بە پێچەوانەوە زۆر مرتاح بوو، دەچوو بۆ مەشقی تۆپی پێ لە یاریگای وەرزشی قوتابخانەکەی و گفتوگویەکی گەرم و گۆڕ بوو. کۆ بڵێن هەریەکان چەندین بیرۆڕای لەسەرەوەی تر دەربڕی، گوتمان دەبێ ئاگاداری ئەم بیرۆڕایانە بیت، زۆر گرنگە. لێرە ڕاهێنانێکی گرنگمان هەیە کە ئەم ڕاهێنانە تایبەتە بە گفتوگۆکەی نێوان ستیڤ و لەیلا کە پرسیاری وزاری لێ هاتێتەوە، بۆیە تۆ دەبێت زۆر ئاگاداربی. باشە ئازیزی من، complete ڕاهێنانەکە دەڵێت چی؟ complete the summary statement. ئەم ڕستانە تەواو بکە. هەمە لێرە پوختەیەکە، سەمەریەکە، پوختەیەکی تەواوی گفتوگۆکەی ستیڤ و لەیلایە. دەڵێ لەیلا is carrying her school bag. کە بڵێن لەیلا هاکە لێم تامێتەوە is carrying her school bag، نەک sports bag. ئاگادار بە، بۆ نمونە بڵێ لەیلا is carrying her sports bag غەڵەتە. لەیلا کە بڵێن جانتای قوتابخانەی هەڵگرتووە و بەرەو ماڵەوە. But Steve was carrying his sports bag کە لێم تامێتەوە. ئاگادارەوە. بەڵام لێرە شتێکتر هەیە. But Steve thinks she is Layla is doing too much revision for one evening. ئەمە گرنگە کە بێتەوە بڵێ Steve thinks Layla is doing too much revision for one evening. ئەمە بیرۆڕای چی؟ ئەمە بیرۆڕای ستیڤە. ئەم ستیڤە بکاتە لەیلا غەڵەتە، بڵێ Layla thinks that Steve is doing too much revision. ئەم ناوانە شوێنیان بگۆڕێت غەڵەت دەبێت، بۆیە تۆ دەبێت زۆر ئاگاداربی. باشە؟ دووەمیان Steve بە پێچەوانەی لەیلا Steve is going to بۆشایی football practice یان school sports field. دەچێت بۆ مەشقی تۆپی پێ، نەک بۆ خوێندن و ئەمانە. However کە بڵێن بەڵام but Layla thinks that Steve should revise too. گوتمان کاتێک لەیلا بینی کە ستیڤ جانتای وەرزشی پێیە، گوتی پێم وایە تۆش don't you have to revise too؟ گوتی
تۆش نابێت پێداچوونەوە بکەی واتە لێرەدا هەم گوتمە و بیرکردنەوەی لەیلا گرنگە لێرەدا هەماشت ڕاهێنا لە سەراتەوە لەیلا پێواکە دەبێت ستیڤیش بە هەمان شێوەی ئەو پیاداچوونەوە بکات نەک بە پێچەوانەوە لەیلا بکاتە Steve will probably do a bit of revision later on. ها قلت ما Steve قلتي من ئێوارەیە دواتر هەندێک a bit of revision هەندێک پیاداچوونەوە دەکەم لێرە PTS-ەکە دەنگی ژ دروست دەکە ئاگادار بە a bit of revision. However, کۆ بڵێن لەگەڵ ئەوەشدا یان سەرەڕای ئەوەش بەڵام Layla thinks Steve is a bit too relaxed. Aren't you a bit too relaxed? واتە لەیلا پێوا بوو کە ستیڤ زۆر ئیسراحەتە. Layla is anxious about the testes. بڵێن ئەمە بیر و ڕای ستیڤیش بوو گوتی aren't you I think you are too anxious گوتی تۆ زۆر نیگەرانی. لێرەش وایە لەیلا ئەمە بڵێ Steve is anxious about the testes غەڵەتە. Layla is anxious واتە لێرە anxious ئەمە دەنگی چی دروست دەکا دەنگی شئمان هەیە anxious دەنگی کسمان نییە ئێکسەکە دەنگی ش دروست دەکا about the testes دەربارەی تاقیکردنەوەکان چێ نیگەرانی قەلەقە لەیلا نەک Steve but Steve failed his last testes نابێ ئەو Steve بکاتە لەیلا چێ لە تاقیکردنەوەکانی کۆت پێشووتر شکستی هێناوە ئەوە Steve و نەک لەیلا. Layla thinks Steve doesn't do enough work. ئەمە ئاگادار بن. لەیلا کۆ بڵێن بیرۆڕاکەی وایە کە ستیڤ بەجددی هەوڵ نادەیان بە باشی ناخوێنێت خۆی ئامادە ناکە ئەمە کاتە ستیڤ غەڵەتە بڵێن Steve thinks Layla doesn't do enough work. ئەمە غەڵەتە نابێ ئەم ناوانە شوێنیان بگۆڕێت. However, لەگەڵ ئەوەشدا بەڵام بە پێچەوانەوە Steve thinks Layla is getting stressed out and she will burn out. واتە کۆ بڵێن عادەتەن شتە پۆزیتیڤەکان زیاتر لەیلا بیرۆڕای لەیلایە دەربارەی ستیڤ شتە نێگەتیڤەکانیش زیاتر بیرۆڕای ستیڤە دەربارەی لەیلا. بۆ نمونە ستیڤ هەموو شتە نەرێنیەکان بەچی دەڵێ بە لەیلا دەڵێت یەکێک لەوانە دەڵێ I think you will get stressed out before our big exams next summer. کۆ بڵێن هەر لە ستیڤ پێی وایە Layla is getting stressed out. گوتمان لێرە ستیڤ پێی وایە کە لەیلا زۆر فشار دەخاتە سەر خۆی and she will burn out. چ هەردووشی بەیەکەوە بێتەوە چ یەکدانیان بێتەوە بۆ نمە بڵێ Steve thinks that Layla will burn out before the big exams یان Layla is getting stressed out. لەیلا زۆر فشار لە خۆی دەهات. ئەمانە هەمویان بریتی بوون لە بیرۆڕای لەیلا دەربارەی ستیڤ وە بە پێچەوانە گوتمان دەبێت زۆر ئاگادار بین. جا ئازانین بۆ ئەوی ئەو ڕێنجیگە زیاتر لەلاتان ئاسان بێت هاتووم هێڵکاریەکەم بۆ ئێوە کردووە بۆی تۆ لە کاتی خوێندنی ڕیدینگەکە لەسەر ئەم هەڵکارێ دەتوانیت تۆ بخوێنیت ئیسفادەی چی باشی لێ دەکەیت با سەیرێکی هەڵکاریەکە بکەین زانین چۆن هەڵکاریەکەمان ئەنجام داوە تۆش دەتوانی هەڵکاریەکی لەم شێوە لای خۆت دروست بکەی یاخۆت ئەنجام بدەی بۆچی بۆ ڕیدینگەکە بۆ ئەوەی لە کاتی خوێندن هیچ ئیشکالێکت بۆ دروست نەبێیان باشتر لە تێکستەکە تێبگەیت. سیرکە نازانی من لێرە هاتووم کە بڵێن ئەو شتانێک کە دروستن دەربارەی لەیلا ئەم معلوماتەکانی دەربارەی لەیلا لە دەوروبەری ناوی لەیلا نووسیمە بۆ نمونە لەیلا جاف is a student at Dale High School قوتابیەکە لە کە بڵێن قوتابخانەی Dale High School. She is also in grade 12. هەروەها قوتابیە ئەم لە وەکتمان ڕاستە قوتابیە لە قوتابخانەی Dale High School بەڵام قۆناغی چەندە؟ قۆناغی 12. Layla was taking all her science books home. Layla هەموو کتابە زانستیەکانی دەباتەوە ماڵەوە نەک ستیڤ ئاگادار بە. And she was going to the school's bus stop. گوتمان لەیلا دەچوو بۆ وێستگەی پاسی قوتابخانەی نەک ستیڤ دەچوو بۆ شوێنێکی تر. لەیلا بۆچی هەموو کتابەکانی دەبردەوە گوتمان because she needs to revise for tomorrow's tests لەبەرەوەی ئەو پێویستە پیاداچوونەوە کە بۆ تاقیکردنەوەکانی سبەینێ. هەروەها ئەم پیاداچوونەوە زۆرە چی لە لەیلا کردووە وای لە لەیلا کردووە کە نیگەران بێ قەلەق بێ شڵەژاو بێ لە دڵەڕاوچێدا بێت. Layla is anxious about tomorrow's tests. نەک ستیڤ گوتمان ستیڤ بە پێچەوانەوەیە.
بۆیە ئەوەندە نیگەرانە دەربارەی تاقیکردنەوە کە لەیلا چ دەکات is planning to revise all evening پلانی هەیە بە درێژایی ئێوارە پیاداچوونەوە بکات بە عەکسی کاک ستیڤ. هەروەها لەیلا is Steve Hall's friend and neighbor. گوتمان هەروەها لەیلا هەم دراوسێ هەم هاوڕێی ستیڤ هۆڵە لە چیدا لە قوتابخانەش دەکرێ هاوپۆل من گوتمان. اینجا لێرە کۆمەڵێک بیرۆڕای گرنگمانە هەیە بیرۆڕای لەیلا نووسیوە دەربارەی ستیڤ. لەیلا thinks that بۆشای ها دەکرێمانە بکاتە بۆشایی Steve should revise for tomorrow's tests. ها گوتمان لەیلاش پێی وایە کە دەبێت ستیڤیش بۆ تاقیکردنەوەی سبەینە پێداچوونەوە بکات. بیرۆڕای دووەم لەیلا thinks that Steve is a bit too relaxed. ها گوتمان لەیلا پێی وایە کە ستیڤ ئەوەندە مرتاحە ئەوەندە ئیستراحەتە نەبایدێ نەباران دەربارەی تاقیکردنەوەی سبەینێ. Layla thinks that Steve doesn't do enough work. و هەروەها لەیلا پێی وا بوو کە ستیڤ بە باشی هەوڵ نادا بڵێن کەم تەرخەمە. ئەمە دەربارەی ئەم هێڵکاریە. هەرچی دەربارەی هێڵکاری ستیڤ هۆڵە بەم شێوەیە هێڵکاریشمان بۆ جەنابی ستیڤ کردووە. ستیڤ هۆڵ چێیە؟ He is also a student in grade 12 وەکو لەیلا. هەروەها بە هەمان شێوە لە هەمان قوتابخانەکەی لەیلا is a student at Dale High School. بە پێچەوانەوەی لەیلا ستیڤ بۆ چۆ دەڕۆیشت was going to the school's sports field نەک the school's bus stop گوتمان دەبێ ئاگادار بین. هەروەها ستیڤیش بە هەمان شێوە کە پرسیار بەتابەت لەسەر ستیڤ بێتەوە is Layla's friend and neighbor. گوتمان ستیڤ و لەیلا هەردووشان هەم هاوڕێن هەم دراوسە یەکترن. چێ بوو لە تاقیکردنەوەکانی کۆتایی شکستی هێنا بۆ ستیڤ بوو نەک لەیلا. لەو کاتەی ستیڤ لەیلا دەبینێت لەیلا دەڕۆیشت بۆ ڕێی وێزگەی پاسی قوتابخانە بەڵام ستیڤ دەڕۆیشت بۆ یاریگای تۆپی پێی قوتابخانە بۆچی بە مەبەستی مەشقی تۆپی پێ نەک باسکتبۆڵ ئەمە بکاتە باسکتبۆڵ غەڵەت ئاگادار بن. گوتمان لەیلا بەنیازە بە درێژایی ئێوارە پیاداچوونەوە بکات بەڵام ستیڤ will probably like do a bit of revision later. ها Steve probably does a bit of revision later on this evening. بڵین ئەو بە ئەگەرێکی لاوازەوە هەندێک پیاداچوونەوە دەکات ئەویش دواترەوە ئێوارە لای ساعت 8 ئەمانە. لێرە گوتمان چۆن لەیلا بیرۆڕای خۆی دەربارەی ستیڤ دەڕڕی ستیڤیش بە هەمان شێوە Steve thinks that Layla ئەمە دەکرێم بکاتە بۆشای is doing too much work for one evening. پێی وایە کە لەیلا ئەو پێداچوونەوەی لەیلا دەکات زۆرە بۆ یەک ئێوارە گوتی بۆیە تۆ پێویست ناکەمەوە خۆت هیلاکەی. Steve thinks that Layla is getting stressed out and she will burn out. گوتی لەیلا تۆ زۆر زەخت دەخەیە سەرخۆت و هەست دەکەم بەم شێوەیە بەردەوامی دەفەوتیت. هەروەها بیرۆڕایەکی تری ستیڤ دەربارەی لەیلا is not relaxed enough. ئیدیەکە لێرە بە تێ دەخوێندرێتەوە لە بەرەوەی یەکسەکە دەنگ کس دروست دەکات relaxed enough. ئەو یۆکە دەنگی ئە دروست دەکات GHەکە دەنگی ف دروست دەکات و پێی وا بوو کە لەیلا هیچ هەست بە باشی و ئیستراحەتی ناکات تەواوش لەژاوە. Steve thinks that Layla never stops working or studying. ها گوتی ئەمە کێشەی تۆ هەرگیز لە هەوڵدان لە کارکردن ناوەست یعنی تۆ بەردەوام خەریکی خوێندنی یان پیاداچوونەوەی. کەسەی بکەن لێرەدا بیرۆڕاکانی ستیڤ دەربارەی لەلا هەمووی بیرۆڕایەکی چۆنن بڵین خاڵە نەرێنیەکانی بە قسەی ستیڤ خاڵە نەرێنەکانی لەیلای پیشانداوە کە لەیلا نابێ بەم شێوەیە بەردەوام بێجینە پێش امتحانی کۆتایی دەفەوتێت. ئەمەش هێڵکاریەکە دەربارەی دەربارەی ستیڤ هۆڵ کە تۆ دەکرێت بەم شێوەیە سود لە هێڵکاریەکە ببینیت و هێڵکارێکی بەم شێوەیە بۆ خۆت دروست بکەیت بۆ ئەوەی لە کاتی خوێندنی ڕیدینگەکە باشتر شتەکان لێ بکەوە کام شتانە تایبەتن بە ستیڤ کام شتانە تایبەتن بە لەیلا. ئەمەش دەربارەی چی بوو؟ دەربارەی ئەم لیستنینگە گرنگە کە چەند ساڵێک پرسیاری وزاری لێ هاتوتەوە و دەکرێت پرسیاری وزاریشی لێبێتەوە و تاڕادەیە کوردیاتی خۆی هەیە ڕیدینگەکەوە. ئەمە دەربارەی ئەم لیستنینگە بۆ ئازیزانی من بەو هیوایم شیکردنەوەکەم بوو بێتە مای سوود بۆ ئێوەی زێدە ئازیزی من تاوانەی داهاتوو بەخواتان دەسپێرم تەندروست بمێنن.